قساکەین لەسەرەوەی کە ئەگەر منداڵێک ببرێت بۆ باخچەی ساوایان یا بۆ دایەنگا لەوێ چۆن پێشوازی لێ بکرێت هەروەها دایک و باوک چی بکات بۆی کە منداڵەکەی ببات بۆ ئەوێ ئامادەکاریەکانی ئەمان چی بێ لەگەڵ ئاری لەسەر ئەمە موناقشەمان بوو ئەماوت ئەگەر منداڵێک ئەبەیتە ئەوێ چونکە یەکەم جاریەتی لە ماڵەوە و لە دایک و باوک دائەبڕێت ئەویش بۆ ماوەیەکی زۆر زۆر جار بێتاقەتی زۆری هەیە هەر بۆیە من ئەموت باشتر وایە تۆزە مولاحەزەی بکرێت بۆ نمونە دایک لەگەڵی بمێنێتەوە زۆر سەرەتا تێکەڵ بە مناڵەکان نەکرێت زیاتر دادەکان لەگەڵی بدوێن ئاری ئەیوت نە پێویستی بەو بەزەیە نییە بەزەیەکی کەمتری ئەوێت هەر بۆیە باشتر وایە بۆ نمونە خێرا تێکەڵ بە مناڵان بکرێت دایکی زۆر لەگەڵی تێکەڵ نەبێت لەو چەند سەعاتەیە کە لەوێ ئەمێنێتەوە جا ئێمە لەسەر ئەم با بڵێن دوو مناقشەی خۆشمان لەگەڵ میوانەکەمانا قساکەین با بزانین ڕای کاممان دروستترە من ئەڵێم بە تایبەت ئەگەرم تەمەنی کەمتر بوو لەگەڵی بمێنیتەوە تاکو ڕادێ ئاری ئەڵێ نە ڕانایە لەگەڵ بی کورە دادەکانی نێو دایەنگەکەش ئاستەنگیان بۆ دروستە بێ ئێستا لە هەندێک دایەنگە هەر ڕێگەش نادرێت دایک و باوک بچێتە ژوورەوە ئەوەشی هەیە بەڵام زۆر لە دایەنگەکان بام کێشەی خۆمان یەکلایی نەکەینەوە با میانەکەمان بۆمان بەجێڵین بۆ خاتوو شەیما ئەحمەد توێژەری کۆمەڵایەتی و بەڕێبەری دایەنگە بۆی کەو بزانین کاممان لەسەر حەقین کاممان ڕامان دروستە خاتوو شەیما بەخێر بێیت. مەمنون ڕاستەکەی. هەردوو ڕایەکە دروستە ها لەگەڵ ئەوە نین یانی خوا نەخواستە کامی جێبەجێ بکرێ؟ کامیان جێبەجێ بکرێ؟ ئەکەوێتەوە سەر تەمەنی مناڵەکە تەبعەن مناڵان لە قۆناغی دایانگەیە لە چوارمانەوە یانی بە گشتی دایک و باوک بە تایبەت ئەو دایک و باوکانەی کە دەوامیان زۆرە یاخود دەوامیان هەیە و ناتوانن کارەکانیان بەجێ بێڵن یاخود لە دەوامەکان ئیجازەیەکی زۆریان نایەنێ لە چوارمانیەوە تا مایکەکەو بۆ چاکەن خاتوو شەیما هەستەکەم کێشەیەک لە دەنگەکەتا هەیە تا هاوکارانم یەن بۆت چارەسەرەکەین دیارە بێگومان ئەم نمونەیە نمونەمان زۆرە کە لەسەرەوەی کە منداڵ چۆنە من بخۆم منداڵەکە خۆم ڕوبڕ ئێمە بووینەوە سەحەبووی بینەوە کێشەمان بوو من و ئاری خوشکەزاکەم دو ساڵ و نۆ مانگێتی ئاری لەخوا بەزیابێ کوڕەکەی چوار ساڵێتی تەمەنیان فەرقی هەیە. کەوتمە ئەوەی کە لەگەڵیا پێمە وت خۆم ئەچم بۆ باخچە تۆ نابم ئەمە یەکەم ڕۆژەکانەوە حەزێکی هینی هەیە بەرپەرچدانەوەی هەیە یعنی بۆ نمونە ئەگەر تۆ منداڵ گریا بیهێنە بەرچای خۆت هەر منداڵێک لەو تەمەنەیە گریا تۆ بگری لە بەردەمی ئەو بێدەنگە بێ هەر یعنی بە پێچەوانەکەیەتی زۆر جار ئەڵێ نەکە خواردنی نەخوارد بڵێ من خۆم ئەیخۆم من خۆم ئەیخۆم لەبەر تۆ ئەیخوا خۆی پێچەوانەکەیەکە من بخۆ مناڵەکەم وا لێکرد کە ڕۆژی دووەم خۆم چووم لەگەڵە وتم من ئەچم تۆ ناچی ئیتر خۆم ئەچمە ژوورۆ لێ نانە خۆم ئەوە ئەوەنەم یعنی سەرنجڕاکێش کرد لای وتی نەخێر تۆ دانابەزی خۆم ئەچم. حەزت بۆ ئیتر کە دروست چووشە کرد. ژوورەوە لێی گەڕام. خۆی چووە ژوورەوە بێدەنگ و کێشەی نەبوو. هەرچەندە لە سەرەتاکانی ڕۆژا کە چەند کێشەیەکی وردت ئەبێ تەلەفۆنت بۆ ئەکەن وانە، بەڵام هەر ئەبێ ڕایەکەمان خاتوو خاتوو شەیما شەیما بۆمان یەکلایی یەکلایی کاتەوە. کاتەوە بۆمان. ئێ خاتوو شەیما. زۆر باشە. ڕاستیەکەی وەکو وتم ئەکەوێتەوە سەر تەمەنی مناڵەکە. ئەوەی باشە. کە بەڕێز ئاماژەت پێیا مناڵەکەی بەڕێزت چوار ساڵە تا حەدێک گەورەترە یەعنی لە مناڵێک کە لە دوو تێئەگا. ساڵی یاخود لە فامەکات ساڵیەوە ڕاست. بەڵێ. لە ئێستایا بۆ زۆربەی دایانگەکان ئەو ڕێگایە تەتبیق ئەکەن کە پێویستە کا ڕۆژی یەکەم و دووەم و هەتا سێیەمیش دایکی لەگەڵیا بێ وا باشترە بۆ ئەوەی مناڵ متمانەیەک دروست بکا یانی متمانەیەک پەیا بکا بە بەرامبەر بەو شوێنەکە. شوێنە بەڵێ بەڵام پێش ئەوە ئەوەی کە زۆر زۆر گرنگە سەرەتا لە خێزانەکەیەوە ئیشی لەسەر بکرێ یانی پێش ئەوی ببرێ بۆ دایانگە قسەی لەگەڵا بکرێ، باسی دایانگەی بۆ بکرێ کە ئەم شوێنە شوێنێکی خۆشە، مناڵانی تریشی لێن، باسی ئەوە بکرێ کە دایک و باوک نابێ لەو شوێنە بن، یانی بە زۆری مناڵان لەو شوێنەن، تەقریبەن مناڵەکە تێبگەیەنرێ. پاشان وەکو ئامادەکاری تر دایک و باوک محاوەلە بکەن وردە وردە تۆزێک مناڵ بەجێ بێڵن لای کەسانی نزیک و چواردەوریان، تۆزێک خۆیان لە مناڵەکە دوور بخەنەوە بۆ ئەوەی ئەو کاتەی کە یەتە دایانگە زۆر زۆر کێشەمان بۆ دروست نەکا. بەڵێ. پاشان بۆ ئەو دایکانەی کە شیری خۆیان ئەیەن بە مناڵ بە تایبەت بۆ مناڵە زۆر بچووکەکان گرنگە ئەو یانی هەندێ دایک هەیە دەوامەکەی زۆرە مەجبورە فەترەیەکی زۆر مناڵەکەی لە دایانگە لای ئێمە بەجێ بهێڵێ گرنگە ئیش لەسەر ئەوە بکا وردە وردە لەسەر شیری دەستکردیش ڕای بێنێ هەرچەنە ئێمە لە گرنگی و سوودی شیری دایک کەم ناکەینەوە چونکە هیچ یانی شیرێک لە دنیا ناگا بە شیری دایک بەڵام هەندێ یانی هەندێ خێزانیش ئیجبارن کە مناڵەکەیان بهێنن بۆ دایانگە لەو هەرچەند کاتەیا. دەوترێت ئەگەر دایکێک هەر ناچار بوو ئەڵبەت تاقەتی هەبوو ئەتوانێت شیرەکەی خۆی بدۆشێت بیکاتە ناو شیشە مەمکانەوە بۆ ماوەی چەند سەعاتێک بەڵێ ئەتوانێت ئێمە بەکاری ئەوەشیان بۆ بهێنێ. ئەکەین ئەتوانین لە سەلاجەیا بۆیان هەڵبگرین بەڵام ئیتر ئەوە نیە جاری وایە ئەو شیرەی خۆشی ئەبێ مناڵ ڕابهێنێت لەسەر شیری دەستکردیش بۆیە ئەوەی وەکو باسم کرد یانی گرنگە سەرەتا قسە لەگەڵ مناڵەکە بکرێ پاشان کە مناڵەکە ئەهێنرێ بۆ دایانگە. من لەگەڵ ئەو ڕەئیام بەڕاستی وەکو پێم وتی کاک ئاری یانی مەسەلەی مناڵەکەی بەڕێزت لەبەرئەوەی تەمەنی چوار تەمەنی ساڵە گەورەترە تا ڕاستە حەدێک باشترە باشە. بەڵام مناڵی بچووک بەتایبەت ئەوانەی دوو ساڵ و ساڵ و نیو ئەوانەن پێویستە کە دایکیان لەگەڵیانا بێت بۆ دایەنگە بۆ چەند سێ ڕۆژێک؟ ڕۆژی یەکەم لەگەڵیا بێ وردە وردە ڕایەت یانی مناڵەکە چونکا کە ئەبینێ دایکی و دادەکە بەیەکەوە لە ژوورەوە قسە ئەکەن وازانێ ئەم دوانە هاوڕێن ئیتر متمانەیەک متمانەیەک دروست دروست ئەبێ ئەبێ. ئەونە کێشەی نابێ کە دایکی بەجێ هێڵێ ڕاستە. دڵنیاییش زۆر زۆر گرنگە یانی دایکی دڵنیایی باتێ کە یەتەوە بە شوێنیا سۆز و خۆشەویستی باتێ پاشان ئیتر وردە وردە لەبەرئەوەی قسە هەموو کات ئەوە نیە کاریگەری خۆی هەیە مناڵەکە تێبگەیەنێ ڕۆژانە کە دایانگە زۆر خۆشە ئەی ئەمڕۆ چیتان کرد یاریتان کرد ئەو بابەتانە زۆر گرنگە پاشان بۆ ئەو مناڵانی کە تەمەنیان لە سێ ساڵایە تەبعەن ئیتر کاتی ئەوەیانە بخرێنە ناو بەرنامە بەڵام ئێمە بۆ ئەو مناڵانە یەکسەر تێکەڵی بەرنامەکانیان ناکەین سەرەتا ئەو هەندێ یانی لە دایانگەکانا شوێن هەیە مەسەلەن ژووری لم هەیە هۆڵی گەورەی یاریکردن هەیە سەرەتا ئەیانبەینە ئەو شوێنانە بۆ ئەوەی زیاتر سەرنجیان ڕابکێشین بەلای خۆمانە دواتریش لە پرۆسەی ڕاهێنانەکەیا وەکو بڵێی کورتبڕیەک بکەین و کارئاسانیمان بۆ زۆر بکات. باشە جا خۆی باوەڕێک هەیە ئەوترێت بۆ نمونە ئەگەر مناڵ زۆریش گیریا ئەو ماوەی سەرەتا تاکو ڕادێ ئاساییە دایک و باوک زۆر بە بەزەیەوە سەیری نەکا ئەگەر هەر ڕانەهات من ئەمەم زۆر بیستوە بۆ نمونە ئەڵێن مناڵ هەیە تا یەک مانگیش ئەگیرێت لە دایەنگە یا لە باخچەی ساوایە ئەمە بەڕاستی ئەم گیریانە خراپ نییە بۆ مناڵ بە ئاسایی وەربگیرێت؟ وەڵای ئەکەوێتەوە سەر جۆری پەروەردەی ئەو یانی خێزانە کە چۆن مناڵەکەیان پەروەردە کردووە مناڵمان هەیە زۆر زۆر نازدارە پاشان مناڵیشمان هەیە زۆر بە دیار شاشەکانەوە ماوەتەوە یانی چۆن ئەڵێی ڕاهاتووە لەسەر بەکارهێنانی شاشە ئەم مناڵانە تۆزێک زەحمەتر ڕایان یانی بەڕاستی لە دایانگەکانە پێویستەکە هەردوولا هاوکاری یەکتری بن هەم خێزانەکە هاوکاری دایانگە بێ و ئیش بکات یانی لەگەڵ مناڵەکەیا ئەکرێ ئەو ئەو بیدایەتە تۆزێک ئەگەر دەوامی زۆرە کاتی دەوام کردنەکانی کەمتر بکاتەوە ئەگەر ئیجازەی بەنێ چەند ڕۆژێک لە ماڵەوە بێ وەکو وتم سێ ڕۆژی یەکەمیش زۆر گرنگە کە لەگەڵیا بێت بۆ باشە دایکی وا ڕاهاتنی. هەیە ئەوترێت بۆ نمونە مناڵەکە دابنێ ئەگەر زۆر گیرا تەلەفۆنی بۆ کەن دێ ئەیباتەوە یا باوکی ئەیباتەوە ئەم کە ئەگەر زۆر مناڵەکە بێ تاقەتی کرد دایک و باوک بچێ بە دوایا بیباتەوە یاخود بۆ نمونە هەنێک جار ئەڵێن با چەند ڕۆژێک نەینێریتەوە دوای ئەوە باشترە بێتەوە هەنێک جارش بەڕاستی ئەمە وایە ئەم ڕێگانە دروستە؟ تەبعەن بەرنامەکان زۆرن لە دایانگەی و چالاکیەکانیش زۆرن ئەکرێ مناڵ ئەوە نیە هەر یەکێکیان جۆرە یاریەکیان بەلاوە نە یانی بۆ ئەوەیان گرنگە. زۆر جار سەرەتا کاتێ مناڵەکە لەوێ دائەنێیت دوای چەند دەیقەیەک یان چەند سەعاتێک کە لەوێ ئەمێنێتەوە هەست ئەکا دایک و باوک نەهاتووە دەست ئەکا بە گریان ڕێک تەلەفۆن ئەکەن دایک و باوکی دێت ئەیباتەوە ئەمە لە سەرەتای زۆر ئاخر ڕوو ئەیا مەبەستم ئەوەیە. ئەمە دروستە ئەم ڕێگەیە؟ مەبەستم ئەوەیە ئەکرێ لەوێ محاوەلەی لەگەڵا بکەن کاتێک ئەگری چالاکیەکان زۆرن بیبەن یاری و شتی ئەوە نیە یاری پێ بکەن بیبەن بۆ هۆڵی یاری کردن ئەگەر هەر ژیر نەبۆوە مناڵەکە یانی هەر هەستێ کرد بیری دایک و باوکی ئەکات و تەبعەن یانی لە زۆرترین زانایانی حاڵەتی خراپە تەلەفۆن بۆ دایک و باوکە کرد. تەبعەن زانایانی بواری دەروونناسی پەروەردە زۆر باس لەوە ئەکەن ئەڵێن هەندێ مناڵ هەیە سەرەتا کە یەتە ناو دایانگا توانای ئەوەی هەیە لە دایک و باوکی داببڕێ بەڵام دوایی بیری لێ ئەکاتەوە دوایی ئەوە چۆن ئەڵێ کە ئەکەوێتە ئەمری واقع بیر ئەکاتەوە ئەڵێ یانی ئیتر من وازانێ هەر لەو شوێنە ئەمێنێتەوە ئینجا ئەو کاتە ئەو حاڵەتەمان بۆ دروست ئەبێ کە مناڵ زۆر ئەگری لەم کاتەیا وەکو وتم لە ڕێگەی دادەکان و توێژەری دایانگەکانەوە ئیشی لەسەر ئەکرێ ئەبرێ بۆ یاریە تەرفیهیەکان و ئەوە نیە کۆمەڵێ یاری و چالاکی لەگەڵا ئەکرێ ئەگەر زانیمان هەر مناڵەکە ئەگری و ژیر نابێتەوە زۆر ناڕەحەتە، بەڵێ پێویستە کا لەو کاتەیا تەلەفۆن ئەی بکرێ بۆ دایک و باوکی. هەنێک جار لە بەینا وچانێکی پێ ئەیەن دوو سێ ڕۆژ ناینێرنەوە ئینجا ئەینێرنەوە جاری وا هەیە یەکی دوو مانگ نەیەنێرنەوە ئینجا ئەینێرنەوە ئەم وچانانە باشە یان نا وەڵا هەڵەیە؟ ئەوە بە هیچ جۆرێک ڕێگایەکی دروست نییە ئەو دابڕانە چونکا پێویستە کا ئەگەر ڕۆژی یەکەم مەسەلەن سێ سەعاتیش لەوێ بێ ڕۆژی دووەم و سێیەم هەستیان کرد یانی زۆر ناڕەحەتە سەعاتێکیش بێ هەر ئەبێ بیبەنەوە بۆ دایانگا بۆ ئەوەی دایانگەی لە بیر نەچێتەوە. دانەوە. منداڵیش خۆی زۆر زیرەکە گەر بزانێت تۆ بە گریانێکی بچووک تەلەفۆن بۆ دایک و باوکی ئەکید وایە. هێنیتەوە ئەم شتە دووبارە ئەکاتەوە. بەڵێ بۆیە وتم واتە سەرەتا ئێمە ئەبێ ڕێگەی ئەبێ تری لەگەڵا. حاڵەتێکی زۆر یانی دوایین چارەسەر ئەوەیە کە پەنای بۆ بەریت. بەڵێ. خاتوو شەیما ئەو کار و چالاکیانە چین کە ئێوە ئەیگرنە بەر لە نێو دایەنگەکاندا لە نێو باخچەکاندا بۆی منداڵ وا لێ بکەن ئەوەندە سەرنجڕاکێش بێت بابەتەکە بەلایەوە بیری لای ماڵەوە نەمێنێ یانی ئەبێ چۆن بێ ئەم بەرنامانە چۆنن یانی زۆر شتی جوان ئەبینی بۆ نمونە هەیە یەکێک لە دادەکان خۆی ئەکا بە کارەکتەرێکی کارتۆنی یان پێشوا شێوازی پێشوازی کردنی سەرەتا بۆ منداڵ لە دایەنگە و باخچەکان بۆ خۆی تایبەتمەندی خۆی هەیە یان ئەم ماوەیە کە پشووە پشوو بووە بۆ نمونە دوێنێ و پێرێ کە دەست کراوەتەوە بە دەوام سەیرەکەی هەندێک لە داینگەکان. بە شێوازێکی زۆر سەرنجڕاکێش پێشوازی لە منداڵەکە ئەکەنەوە بۆی ئەها چەنێکە دابڕاوە لەم کەشە خۆشە دابڕاوە ئەمانە چین یانی کە ئێوە پەنای بۆ بن بۆی منداڵ وا لێ بکەن بمێنێتەوە لە دایەنگە و باخچە؟ بەڵێ تەبعەن لە ڕاستیا بە پێی سیستەمی دایانگەکان گۆڕانکاری بەسەرایەت هەرچەنە سیستەمێکی تا ڕادەیەک گشتگیر هەیە بۆ هەموو دایانگەکان بەڵام ئەکەوێتەوە سەر کار و چالاکیەکانی ئەو دایانگەیە خۆشی بە گشتی لە دایانگەکانە ئەوەی کە بەڕێز ئاماژەت پێیا سەرەتا زۆر زۆر ئیهتیمام بەوەیان کە پێشوازیەکی گەرم لە مناڵەکە بکەن بەیانیان کارمەندی پرسگە ئەو کەسی کە دایان ناوە لە پرسگە بە ڕوویەکی خۆشەوە بەیانی باشی لێ ئەکات و ئەوە هەندێ مناڵمان هەیە بتەوێ نەتەوێ بەشی خۆی هەر ئەگری لەبەرئەوەی دایک و باوکی ئەونە وەعدی پێیەن هەندێ کات یانی سەبەبەکە ئەگەڕێتەوە بۆ ئەوان بەڵام کە یەتە ناو دایانگەش هەموو کاتەکەی کە لە دایانگەیە هەمووی بەپێی بەرنامەیە مەسەلەن بیدایەت کەیەت نان خواردنمان هەیە ئەو خواردنانەش زۆر زۆر تەئسیری هەیە لەسەر مناڵ چونکە مناڵی وا هەیە یانی هەندێک خواردن ناخوا گرنگە لە دایانگەکە ئیختیارات هەبێ یانی ڕاستە بەپێی جەدۆلی دایرەی کار یانی چاودێری کۆمەڵایەتی ئەڕوا بەڵام گرنگە ئیختیاراتی تریش هەبێ خۆ ناکرێ مناڵەکە بە برسێتی بهێڵیتەوە هەتا نیوەڕۆ یان تا کاتی میوە خواردن و کاتی نان خواردنی نیوەڕۆ ئەمە بیدایەت کەیەت نان ئەخوا پاشان وردە وردە هەندێ چالاکی تر دەست پێکا بەپێی تەمەنی مناڵەکانیش چالاکیەکان ئەگۆڕێ مناڵێک کە تەمەنی سێ ساڵە یان ئیتر وردە وردە دوو ساڵ و نیوە داخڵ بە بەرنامەکان ئەکرێ بازنەی بەیانیان ئەخوێنرێ بازنەکە بە چ شێوازێکە بەوە نییە یانی فێری یانی هەموو شتێک فێری مناڵ بکەی وەکو مەکتەب لە ڕێگەی گۆرانی وتن و هەندێک ئەوە نیە وەکو ئەوەی بەڕێز ئاماژەو پێیە دادەکە بۆ نمونە خۆی ئەکا بە شێوەی کارەکتەرێک و ئیتر بە شێوەی گۆرانی و قسەی خۆش و ئەوە وردە وردە بەرنامەی بازنەی بەیانی ئەڕوا دوایەوە چالاکی یەکەکانمان هەیە مەسەلەن ئێستا لە یەکی وەرزی زستان یا مەسەلەن یەکی ڕێگاوبان و هاتوچۆ ئەمانەمان هەیە بە پێی یەکەکە چالاکی ئەو ڕۆژە دیاری ئەکرێ میوە خواردنمان هەیە وەرزشمان هەیە یعنی وەکو وتم ئەشکەوێتەوە سەر دایانگەکان دایانگەی وایە ئیختیاراتی زۆرە ژووری لمی هەیە هۆڵی گەورەی یاری کردنی هەیە بەڵێ تەبعەن ئەمەش بەپێی جەدۆل هاوینان مەسەلەن مەسبەحمان هەیە باخچەی دەرەوەمان هەیە بۆ یاری کردن ئەکەوێتەوە سەر لە هەموو حاڵەتێکا شتێکم خوێندەوە باسی لەوە کرد دەیوت پێش ئەوەی کە منداڵ بنێریتە باخچە و داینگا ماڵەوەی لێ بکە بە بەهەشت بەڵام کە ئەو ڕۆژەی بڕیاری دا ناردتە باخچە و داینگا هەوڵ بە ماڵەوەی لێ مەکە بە دۆزەخ بەڵام وای لێ بکە کە ئارەزوو بکات زۆرترین کاتەکانی لە دایەنگە و باخچەیا بمێنێتەوە، لەگەڵ ئەو ڕەئیای جەنابت یان نا؟ وەڵا گرنگە هەردوو شوێنەکە ژینگەیەکی زۆر تەندروست و باش بێ بۆ مناڵ هەم ژینگەی ماڵەوە هەم ژینگەی دایەنگا باسی شوێنەکەی بۆ بکرێ یانی ماڵیشەوە بەڕاستی ئەگەر مناڵێک لە دایەنگەش نەبێ پێویست ناکا هەموو پێداویستیەکان بۆ مناڵەکە بەو شێوازە دابین بکەن کە ئیتر مناڵ سبەینێ چووە شوێنێک پێداویستیەکەی بۆ دابین نەکرا تووشی شۆک ببێ یانی پێویستە کام ڕوونەتێک لەو بەینەیا هەبێ. زۆر باش جا ئێستا مام هەموو باسی ئەوە ئەکەین منداڵ کە ئەخرێتە دایەنگە و باخچەی ساوایان بێتاقەتی ئەکا بۆ ماڵەوە ئەگیرێ منداڵی واشمان هەیە بە پێچەوانەی ئەمانەوەیە واتە ئەیبەیتە ئەوێ زۆر ئەبینیت کاردانەوەی نییە زۆر ئارام لەگەڵ مناڵەکانی تر تێکەڵ ئەبێ زۆر بۆی فەرق ناکا لە ماڵەوە یان لەوێیە تەنانەت سەرەتاکەشی ئەوترێت ئەمە باش نییە بەپێی ئەزموونی جەنابت ئەمە هۆکارەکەی چییە کە ئەو مناڵە هیچ کاردانەوەیەکی نییە بۆ ئەو دۆخە تازە؟ یانی کاردانەوەکە چۆن پێی ناخۆش نییە؟ نا زۆر ئارام لەگەڵ دۆخەکە ڕادێت ئەمە یەکەم شت من بیستومە ئەڵێن باش نییە چونکە یانی ئەوەی کە تۆ چەند سەعات لە دایک و باوکت دابڕێی یا بێیتە ژینگەیەکی تازە هیچ کاردانەوەیەک نەبێت بۆ مناڵێک لەو تەمەنە ئەوترێت نیشانەیەکی باش نییە پێم خۆشە بە پێی ئەزموونی جەنابت باسی ئەوە بکەی کە ئەمە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆچی منداڵەکە هیچ کاردانەوەیەکی نییە؟ تەبعەن گرنگە مناڵ هەر بەشی خۆی ئەوە نیە موتەئەسیرە بێ بە وەزعەکە مەسەلەن بیر لەوە کاتەوە ئەگەر دایکی بەجێی بێڵێ سێ ڕۆژی یەکەم زۆر کێشەیان نیە چکا بە سەراحەت دایکیان لەگەڵایە ئیتر وازانن هەر بەو شێوەیە ئەڕوا هەموو کاتەکە بەڵام چوارەم ڕۆژ و پێنجەم ڕۆژ یا مەسەلەن دوای هەفتەیەک کە بەجێی هێڵێ گرنگە مناڵ هەر هەڵوێستەیەک بکا باسێکی دایک و باوکی بکا بەڵام وەکو تر توانای کۆمەڵایەتی مناڵەکانیش دەورە بینێ هەندێ مناڵ تەبعەن یەت بۆ لات ئەڵێ دادە دایکم چوو بۆ کوێ کە تۆ بۆی ڕوون ئەکەیتەوە ئیتر تەواو قەناعەت ئەکا دوایی وردە وردە محاولە ئەکا تێکەڵی مناڵەکان بێ تێکەڵی ئەجوائەکە ئەبێ ئەم مناڵانە توانای کۆمەڵایەتیان زۆر باشە بەڵام بە هیچ جۆرێ لەگەڵ ئەوەیان نین وەکو سەحەر خانیش ئاماژەی پێ یانی بە هیچ جۆرێ لەگەڵ ئەوەیان نین مناڵ هیچ کاردانەوەیەکی نەبێ کەواتە مناڵ لەو کاتەیا کێشەیەکی هەیە یانی گرفتێک لە. ئەگەر سلوکیا بێ یاخود گرفتێکی عەقڵی هەیە بۆیە مناڵ هیچ متەئسیر نیە بە وەزعەکە چونکە بەشی خۆی ئەونەی تێبینیمان کردووە بە پێی ئەزموونی خۆمان کە کار لە دایانگە ئەکەین مناڵان هەر دوای ئەوەی کە دایک و باوکیان بەجێیان ئەهێڵێ هەر باسێکیان ئەکەنەوانێ ئیتر قەناعەت ئەکەن دوای ئەوە بە وەڵامەکانی ئێمە یان نا ئەکەوێتەوە سەر توانای ئیجتیماعی ئەو مناڵە. بەڵێ زۆر ئەیوان زۆر قسەکان سپاس جێگەی خۆی خاتوو گرتبێ زۆر زۆر شەیما. سپاس خاتوو شەیما سپاس ئەحمەد بۆ ئێوەش. توێژەری کۆمەڵایەتی و بەڕێوەبەری دایەنگە سپاس بۆ وتەکانت بە هیواین سپاستان ئەکەم. دایکان و باوکان سوودیان لەم تەوەرە وەرگرتبێ دووبارە ئینشاڵڵا. سپاس دەستت خۆش بێ.